کە باڕم لەو زەڵاتەیە. ئەفۆلکا و تەرتیبات. چی تەرتیبات؟ ئەفۆلکا و تورکیا و. بە ناموسم لە ماڵەوە بەس تەماتە و خەیارە زەڵاتەکەی ئێمە. ئەمە چییە؟ ئافرەتان و خاڵەکان. قوربان کەرمەشامی تێوە ناتەقێ؟ ئەڵڵا وەش لەو زەڵات باو کەڕۆ چییە خۆم بەم گەرمایە؟ بە قوربانت. پێوە ناخۆشحاڵیان زەمانە. ئەوڕ ها باوکەڕ. ئەرۆڵە بۆ وەک بەشەر سوار سیارە نابیت؟ ئەرە تۆ وریا ئەوە پێ چییە؟ ئەوە چییە کاک؟ با ئەو خۆرە لێم نایە عاقڵی برام بەخوا بۆی نابێ با ئاوا بێ. بۆ زۆر ناسکی بەس عاقڵ بووم. بە زاتی خوا گەرمەشامی خواردوە ترسم تاقێ لە مەعیدەمە. هاوڕێیان ئەو گەنجە تخوا ناشرینە نەبەخوا نەبەخوا ماشەڵا ماشەڵا. ئەرێ. ئەوە دک لە comment خۆی comment ە خوێنێتەوە دوایی. هاوڕێیان ئەو گەنجە تخوا ناشرینە نەبەخوا نەبەخوا. جوان نییە لە تۆ بێتاقەتی گوڵە باخ. خوا زۆر بێزارم مامە. بۆچی بە قوربانێ بم؟ هەرچی برادەرمە پشتی تێکردم. بۆچی؟ سوێن بەخوا هەرچی برادەرمە پشتی تێکردم نە جواب مێنەوە نە یەک شت. بۆ؟ خەتای خۆشم بوو یەکەم جار. بەخوا مامە هەموویە گەڕێتەوە بۆ بێ بانزینی. بانزینم پێ نەبووە و ئیتر نەچووم بە شوێن برادەر و شتا ئێستا هەموویان پشتیان تێکردووم. من لێرەوە پێیان ئەڵێم تای لێ بەر نەکەم. یاخوا ڕسوا بی لەوە کاتە باشە خوا چی بووێ. بە زاتی خوا دوو تەلەفۆنم کردەوە برادەری خۆشەویستنی برادەرم جوابم نایەتەوە ئەڵێ لاسوتم بانزینە پێ نییە. بانزینە پێ نییە و پشتیان تێکردووم. ماکو بانزین. بگەڕێنەوە تکایە. خوا و حەوم کڕیوە بە 70,000. باوکە. تو خوا گەر مردم بیفرۆشەرەوە. بێ قیمەت خوانەکە. خوا. لە ئۆفیس ئۆفیس فیس. بەستە چ بەستە چ بەستە چ حەمە لەسە عەرەبانە چاتێنی چی لێدەن؟ چای ئەم شوێنانە بۆ چای سە عەرەبانەش هەر تێدەست تێکاتن. بابۆک اللە 24 کاژمێر کراوەیە 24 کاژمێر کراوەیە بۆ بەنزین بەڵام حەماغە فەرقی لەگەڵ بەس بۆ چا بەس بۆ چا. ئەی قوڕ بەو سەر هاتی ئەو بۆ لە سێدارەیە لە ژێرەوە حەبە شەر. باوکە ڕۆ یەکەم جارمە بە قورعان یەکەم جارمە هیچ زاگەم خەجاڵەتی جوانی کەم. لەسەرەوە لەسەرەوە. خوارەوە عیدامە. ئەی چۆن لە سێدارەیە. خۆشەویستانی مامە ئاکۆ بۆ دەستکەوتنی بلیت لێرە ئەم ئەوە حەمە ئەوە چیە بەستە بەست ئاخ ئەوە مەچۆ ناو خەڵک حەمانە چۆ بۆ کلێتە کۆڵە یەک بلیتمان بەس پشتم چەندتان ناوەیەکی یەکی سێمان بەس کەی تەواو بێناسم. ئەزانی من چەنێ بیری تۆمە کرد؟ دەلێ گەڕێ با تەلەفونەکەی تاوەکە ماڵا. بە قوربانت بم باش. ئەوە چیە کەی وەتام لێرە؟ لێرەی؟ ئەگەر ئەتەوێت هەموو چیرۆکی من و نازە بزانی وەرە بۆ شانۆی گۆرانیەکان. واتن. کاک ئەم voice ەم بۆ ناردووە پێش شانۆگەریەکەیتی. ئەو یەک ڕۆژی ماوە بۆ شانۆگەریەکە منیش یەک voice م بۆ ناردووە گوێگرە. بزانە فریا ناکەوی هۆڵی ئیسماعیلە پێنجا کەسکی بە شانۆگە بە ساغەوە. خوا جسێ دەمو دانە. ئی هەردووکمان وێرانە بە شەرەفم. خۆشەویستانی بابە ئاکۆ سوپاستان ئەکرد کە هاتن داخلی سەر stage بوون و دانیشتن. stage ی چی؟ stage ی شانۆکە. سوپاستان ئەکەین هێمنی ڕابگرن هەتا شانۆکە تەواو بێ. بە ناموسم خەڵەتەکەم. ئەجا مۆبایلی تۆ بەکار مێنن کێشەمان نییە کەمە کەمەیەک snap بکەن هیچ کێشەیەکمان نییە بەس ئەونا هێمنی ڕابگرن بۆی ئەمان بتوانن شانۆکەی خۆیان بە تەواوی عەرز بکەن بۆ ئێوە و ئێوەش لە شانۆکە تێ. گەن ئینجا ئینجا خۆش دەتۆ بۆ سەحەماغە ئینجا خۆش نییە بە هەڵسی تەسویری هەموو شانۆکە بکەیت و چی لە شوێنەکە دای بنێی ئەم گەنجانە سێ دانە مانگ مەسروف لەم شوێنەیەکەن سێ دانە مانگ کاتی خۆیان بەم شانۆیە ئەبەخشن سوپاسانەکەین کە کەمترین مۆبایل بەکاربێنن قەینا سناپێ دوانەکەن هیچ کێشەیەکی نییە تاسیانی ئەوە حەماغا کردی بەس. بۆچی پێدا وەڵا ئەیدزێ بەخوا. کۆمەڵایەتی بەخوا دایم لە ناو خەڵکەوە. من تا لە چۆ دیوە ئاوادار. تیک تۆک وەمانە سناپ. ماماکۆ بەم خۆشەویستانە ئەڵێم حەماغە بەتەمای ئەپێکی تازەیە دروستی کا و ئیتر لێوە بینەری من بن تیک تۆک فەیسبوک سناپچات هەر هەمووی حەماغە ئیتر ئەبێ ئەپێکی تازە دروست کەم بەلای خۆ بەس پارەی پێ چێ زانی کورە ئێوە دڵی حەماغە. هێشتا پێویستە جەماعەت. وابی سامت. یەڵا بای بای. قوربانتان. ئاغا گیان دڵەکەم بۆ سەیارەکەو دەرناکەی؟ جەو خۆش نییە گەرمیشە ئیتر لە ماڵەوە دانرێ باشترە. بۆ بۆ لە ماڵەوە دابنرێ یەعنی تا کەی سەکنی منە بی کاک؟ وەڵای وا مورتاحم بە قورعان. ئەی بۆ ئەی بۆ ناڵێی پارەی بازینەی پێ نییە ڕیسوا. وەڵای قاز و قولم ئەشێ بۆ من ئەمێ یەکێ مانگی 300 زاری بەمێ سایەقم بێت شتی وایە بۆم دۆزیتەوە. ئەم شەو لەناو سناپەکەمانا جەوی زۆر زۆر خۆشی تیایە چاڤی لانانۆ حەمە بەسەر تەلا نابێ بڕۆین ئێمە حەمە. حەمە بەسەر تەلا نابێ حەمە. پارەی بلیت و شیشم نایەوە هاتووە بشوو. ئەو شەو میوانی کوێن؟ چاڤی لانانۆ. هاتووی بۆ چاپیران هاتووی جێکی خۆش وەرگری جارێ جەماعەت خەمی نانیان ئەڵێ نانمان نەخواردووە. ئەجا لەگەڵ سلاپەکانی ناو چاپیرانە ئەم شەو بەرنامەشمان هەیە ئەوە دیەخانە چیوە کاکە لێ تۆ شەڕ ئارام چوو بڵێ کاکە لە کوێ بخۆین سەرشۆفە جەماعات طبعا لە ناو چاڤیلادا بە پێ هاتین حەزمان کرد ناو چاڤیلان ببینین گۆڵفیشی لێ بەڵام ئێمە سوا گۆڵفەکان نەبووین هەموو جارێک کە هاتوین سوا گۆڵف بووین بەس ئەم جارە سوا گۆڵف نەبووین ئەوە هاتوین بۆ ئەو باخچەیە ها باخچەی ئاژەڵانەکە تۆزێ ئەشترسینە نازە مار و ئۆشتانەی لێ مار و شێر و ئۆشتانە ناشترسیت ئەترسی نازانم ئەمڕۆ ئۆفن هەسە کاک هەسە خەڵک هاتوو بە سێری ئەوە هەسەن ئۆفن ئەمڕۆ ئەمڕۆ ئۆفن زۆر بێتاقەتە زۆر. بێتاقەتی مەکەن قەلەقە بێ کاوە زۆر خەڵکی لەگەڵا بێ. حەمە ئەڵێ چی شێ حەمە ئەڵێ چی شێرێکە بۆ کڕم ها تۆ قچ چییە کاکە بۆ چیە کردی بەخوا خۆی نان و ماست بەخوا ئەویش پێ دەکا بەس هەموو و ماست. کوردی بۆ هێنمۆ. ماسی شار باژێڕ. تاقەتی یەک شتی نییە. ئەمەیان سەرە دەوامێتی ئەویان ئۆفە. تاقەتی. ئەوە ئەویان هەرە گەڕێ بەم ناوە زانی. وەڵای جەڵدم هێنا. ئەوە ئەویان هەرە گەڕێ بەم ناوە زانی. نا نا ئەوە ئەو قبوڵ نییە کاکا تۆ بچیتە ئەویا و ئەوەی باتێ وەنیە؟ فێریان دەکەم ڕێجیم کەن چۆنن بە قورباتام هەموان ئەم ناسن هەموان مامان ڕێک لە چلەکەی تۆ لەبەرایە باشە جەماعەت بەخوا بەس لە درامای وزارسی فەحشترم بینیوە ها ئێستا لە چاویلا ڕووبەڕووی بینم ئەڵێ ئەمە چییە لەسەری دانیشی و هەڵەسێ ئەوە حشترە حشتر ئەبێ دابنیشێ خەڵ کەسەکە سەرەکەوێ ئەنجا هەڵەسێ. ئەوانە دایانناوە بۆ حوشترەکان لێرە. ساڵێکی ساڵی تێدا. هەتوو حوشترەکان هەتوو قبل پیاگلای بە باوکە. ئەوانە دایانناوە بۆ. ئەمەیان زۆر زۆر ناخۆشە زۆر. ئەڕۆین بۆ هۆڵی ترسناک. پیازم بیر چووە. ئەمەیان زۆر زۆر. خاڵە ئۆباما بەشکم بەقوربانە بۆم کەی بە سێ چوار گەڵ. بۆتەکا بۆتەکا. وا قاتێکیشی بۆ کە. حالێ لە کۆبوونەوەیان قسە مەکەن. تۆزێ باسی منیش بکە. ئۆڵێ ترسناک بۆی نابێ بەخوا بۆی نابێ بۆی نابێت. ئەتوانی بڵێن ڤلۆگە ڤلۆگە یاڵا بڕۆ دەی زۆر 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 سپاسەکەی زۆر تایبەتە. هەر قاچم لێ بووە. نا سەیری ئادەکانەکەم هەر کاگارە مەناسمەوە. فەلافل هوو. وەڵا نازانم دارکۆی دیارکۆی نازانم. کاردۆ کاردۆ کاردۆ. بژیت سەرکەوتوو بیت ئەوشەو زۆر ماندوو بوو لەگەڵمان دەست خۆش جا دوای بەش قێدا تاگەکەی. مامە ئاکۆی گەورە و گران لە چاڤی لاندەوە چاڤی لاندمان وەرگرتووە بۆ خۆمان معاملە مقابلەی خەڵکەکەین. مامە ئاکۆی گەورە و گران لە چاڤی لاند. یەڵا جەماعەت حەماغا وەرە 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 سپاس بۆ چاڤیلان ئەو شەو لێرە جەوێکی زۆر زۆر تایبەتمان بینی. و تایبەت لەگەڵ دیەخات تۆ پەلە بەکرد کاکە تخوا بامیش یەک تۆز بیکەی تخوا تخوا دیەخان زۆر زۆر سپاس دەست چاو خۆش بێ سەرکەوتوو بێت طبعا لە ئێوارەوە خەریکیەوە بەرنامەیە و زۆر زۆر سەرکەوتووە دڵنیام سەرکەوتوو تریش دەبیت بژیت بژیت بژیت. زۆر زۆر سپاس دەست و چاوی ستافەکەشم خۆش بێ سپاس بۆ هەمووتان خوا حافزتان بێ. توخوا وەزع منی تێم. با نەگریم خەڵک سێرم کە. خواحافیز.